ئیسلامی سیاسی لە پاشەکشێدایە بەرەونەمان دەڕوات یان شەپۆلی دووەمی سەرکەوتنەکانی بەڕێوەیە. لە ماوەی یەک مانگی ڕابردوودا سەرکەوتنێک لە ئەفغانستان و شکستێکیشیان لە تووس، سەرکەوتنی تالیبان و گرتنە دەستی دەسەڵاتیان گروپە لە ئەفغانستان بۆ ڕێکخراوە ئیسلامیەکان و گروپە تونڕەوەکان کە لە ناوچەکەدا بەردەوام شکستیان هێناوە، ئومێدێکی زۆری پێبەخشین و تامی تاڵی شکستی خوانیەکانی تونسی تا ڕادەیەک لەبیر بردنەوە. تالیبان لێکچوونێکی زۆری لەگەڵ حیزبی نەهزەی تونس و ئیخوانی میسر و ڕێکخراوە نەتەوەیی ئیسلامیەکانی سووداندا نییە. تالیبان ڕێکخراوێکی عەشیرەتی پەشتوونن کە تەنها لە ئەفغانستان چالاکیانێ و ڕێبەرە دینیەکانیان لەسەرەوەی هەرەمەکەدان. بەڵام ئیخوان ڕێکخراوێکی دینییە کە هەموو گیانی ئیسلام و هەموو موسڵمانان بەبەشێک لە حکومەتەکەی دەزانێت و هەوڵ دەدەن خەلافەتی ئیسلامی زیندوو بکەنەوە. دیارە لە ئەنگرانی ئیخوان موسلیمین لەو باوەڕەدان شکستەکانیان دەگەڕێتەوە بۆ پلانە ئیقلیمیەکان و کودەتاکان، هەرچەند ئەوەی لە تونس ڕوویدا شکستی سیاسی بوو، خۆشیان دان بەم ڕاستییە دادەنێن. شرۆڤەکاران جەخت لەوە دەکەنەوە سەرکەوتنی تالیبان تیۆری دەوڵەتی ئیسلامی چ لە شێوەی مەدەنی و چ لە شێوەی چەکداری ناشرین دەکات و لەوانەیە ئەو ڕێکخراوە ئیسلامیانەی کە ئێستا پەیتا پەیامی پیرۆزبایی بۆ تالیبان دەنێرن و شانازی بە سەرکەوتنەکانیەوە دەکەن لە دوان ڕۆژێکی نزیکدا بێزاری خۆیان لەم گروپە دەرببڕن و ڕاشکاوانەش بڵێن تالیبان سیمای ڕاستەقینەی ئیسلامی ناشرین کردو دەبنە هۆی بەدناوی بۆ ئیسلام. لەبیرمان نەچێت ژمارەیەک لە حیزبە ئیسلامیەکانی هەرێمی کوردستانیش هەرد لە یەکەم ڕۆژی سەرکەوتنی تالیبان پیرۆزبایەکی زۆریان لێ کردو تەنانەت چەند مەڕێکی بەستە زمانیشان کردە قوربانی. بە بۆنەی سەرکەوتنی موسڵمانانی ئەفغان بەسەر داگیرکاری ئەمریکا و بەکرێگیراوەکانی و بەشداری خۆشیەکانیان ئەکەین بە کردنی ئەم سەدەقێ. مێژووی تالیبان پێمان دەڵێت هەرکات بەدەسەڵات گەیشتووە تووڕەتر و تونتر و بێبەزەیی تر بووە، وەک بڵێ هێندە لێم بۆستە تا دەستم گیر دەبێت، دواتر پێتان دەڵێم دنیا بەدەست کێوەیە. لێکۆڵەرانی سیاسی کۆکن لەسەرەوەی کە تالیبانی دەوحا جیاوازە لە تالیبانی کابول، لە دەوحا سازێکیان لێدەدا کە هەموو ڕۆژاوایان دەهێنە سەما، بەڵام لە کابول نەک سەما، بەڵکو هاتنە دەرەوەی ژنیش قەدەغە کراو، مۆسیقاش تەنها لە خەیاڵدا حواڵە. لە دەوحا دیبلۆماسی و وتووێژ و ئارامی پەیامی تالیبان بوو، لە کابولیش ئەڕەشە و قامچی و شمشێر، هەر بۆیە زۆربەی بۆچوونەکان بۆ ئاڕاستێن کە دوا ڕۆژی ئیسلامی سیاسی نەک هەرگەشت نییە، بەڵکو پاشەکشەی گەورەتریان لێ چاوەڕوان دەکرێت.